لە پەیوەندی هاوسەردارانە، پەیوەندی ژن و مێردا بەیەکەوە، پەیوەندی پیاو و ژن بەیەکەوە، کاتێک کە ژنەکەی خۆتت بە دڵ نییە، خۆش نییە بچی یەخەی کچانی تر بگریت و بڵی وەرە من پەیوەندیم لەگەڵ ژنەکەما باش نییە. ئەسڵەن ئەو هەوڵانەی کە لەگەڵ کەسانێکی ترا ئەی وەرە ئەو هەوڵانە لەگەڵ ژنەکەی خۆتا بە، دڵنیابە دڵنیابە ژنەکەی خۆشت زۆر باشە بێ لەگەڵتا. دڵنیابە پەیوەندیشتان زۆر زۆر باشە بێ لەگەڵێکا. ئەمە ناکرێ هەر پیاوێک بڵێ وەڵا من ژنەکەی خۆمم بە دڵ نییە ببێ بە موبەڕیڕێ بۆی بچێ لەم لاو لەو لا چاو بگێڕێ و بەدوای کچانی ترەوە بێ. بەعەکسەوە تۆ وەرە لەگەڵ ژنەکەی خۆتا پەیوەندی خۆت باشکە کە پەیوەندی خۆتت باش کرد ژیانتان زۆر زۆر خۆشترە بێ ژیانتان زۆر زۆر بەرەو باشترە بێ چونکە تۆ کاتێک کە ئەو کچەت هەڵبژاردو بیکەی بە خێزانی خۆت ئەو ژنە کە ئێستا بۆ بە خێزانی تۆ متمانی بە تۆ کردووە تۆی بە دڵ بووە لەنا ئەبێ لە ناو چەندین پیاوە تۆی هەڵبژاردبێ کە تۆ ببی بە مێردی ئەو جا لەبەرەوە تۆش لە ئاستی ئەو بەرپرسیارەتەیا بە کە ئەو تۆی هەڵبژاردووە تۆش بەم شێوە خۆشەویستی خۆتی بۆ دەرببڕە ڕێزی بۆ دەرببڕە گرنگی پێ بە یعنی من دڵنیاتانەکەم هەموو ئەو پیاوانی کە لە دەرەوە گرنگی بە ئافرەتێکی ترێن بە نیوەیە گرنگی بە ژنەکانی خۆیان بن ژنەکانی خۆیان پەیوەندیان زۆر زۆر باشە بێ لەگەڵیانە جا لەبەرەوە هیوادارم خێزانەکان هەمووی پەیوەندیان زۆر زۆر باش بێ هیوادارم ژن و پیاوەکان هەمویان پەیوەندیەکی زۆر زۆر تۆکمە و چاکیانە بێ گرنگی بەیەک بان ڕێزی یەکتری بگرن خۆشەویستی بۆ یەکتری دەرببڕن بۆی لە دەرەوەی خێزان نەگەڕێی بە دوای پەیوەندی ترا چونکە زۆر زۆر ناخۆشە کە تۆ مامۆسایەکی زانکۆ بی لە دەروی خێزان بگەڕێی بە دوای پەیوەندیەکی ترا و دواتریش فشار بەکار بێنی بۆ ئەو کەسەی کە ڕازی نیە بەو پەیوەندیە کە ئەمە لە مامۆستا ناوەشێتەوە ئەم هەڵسوکەوتە جا لەبەرەوە لە دەروی خێزان بە هیچ شێوەیە مەگەڕێ بە دوای پەیوەندی ترا تۆ لە ناو خێزانەکەتا پەیوەندی خۆت بەهێزکە هەر هەوڵێکەی لە دەرەوە ئەو هەوڵە لە ناو خێزانەکەی خۆتا بیە دڵنیابە دڵنیابە خێزانێکی ئاسوودە پێکەیەنن چونکە کاتێک کە تۆ دایمەن بیر لەوە بکەرەوە کاتێک کە تۆ چوویت بۆ داوای ئافرەتێک ئەمەت کرد بە ژنی خۆت یعنی لە دوای ئەمە چاوت تێر نەبێ و بڕۆی بە دوای خەڵکی ترەوە بیت دڵنیابە قەت چاوت تێر نابێ و دڵنیاش بە قەت ئاسوودە ناژیت لە ژیانتا جا لەبەرەوە بگەڕێرەوە بۆ ناو خێزانی خۆت، بگەڕێرەوە بۆ ناو ماڵ و مناڵی خۆت، گرنگی بە ژنەکەی خۆت بە. ئەو قسە خۆشانی کە لە دەرەوە بۆ کەسێکی یەکەی بەم بە نامەیەکی مۆبایل کە مۆبایلەکەت بەدەستەوەیە و لەگەڵ ئافرەتێکی ترا و قسەی خۆشی بۆکەی هەر ئەو قسە خۆشانە بۆ ژنەکەی خۆت بکە دڵنیابە ژیانتان زۆر زۆر خۆشە بێت. ئەمە بە هەمان شێوەش ژنانیش بۆ پیاوانیش جاری وایە ژنانیش بە هەمان شێوە لە دەرەوەی خێزانی خۆی لەگەڵ پیاوێکا زۆر قسەی خۆشەکە بەڵام ئەو قسە خۆشانە لەگەڵ هاوسەری خۆیان ناکات وەرە ئەمانە لەگەڵ یەکتریا بیکەن بزانە ژیانتان چەند ئاسوودە بێت چەند خۆشە بێ بۆیە ئێمە هەمیشە ئەمانەی خێزانێکی تۆکمە بێ بۆیە باسیش لە خێزانی تۆکمە ئەکەین چونکە گەر خێزان تۆکمە بوو پەروەردەی کچ و کوڕەکانیشان زۆر تۆکما بێ پەروەردەی مناڵەکانیان زۆر تۆکما بێ. ئەگەر ژن و مێردێک خۆشەویستی و سۆز لە نێوانیانا هەبێ، کوڕەکەی یاخود کچەکەی لە دەرەوەی خێزان ناگەڕێ بەدوای سۆز و خۆشەویستیا و تینووی سۆز و خۆشەویستی نابێ لە کەسی بەرامبەر کە بکەوێتە هەڵەشەوە. جا لەبەرئەوە خۆتان لەناو خۆتانا پەیوەندیەکانتان خۆش بێ تا مناڵەکانیشتان بە پەروەردەیەکی زۆر زۆر جوان و تۆکمە پەروەردە بێ و هیوای ژیانێکی خێزانی ئاسوودە بۆ هەموو لایەک.